یەکێتی نیشتیمانی کوردستان ڕاگەیەنراوێکی لەبارەی کاندیدکردنی محەممەد شیاع سوتانی بۆ پۆستی سەرۆکوەزیرانی عێراق بڵاو کردەوە. نووسیویانە دەستخۆشی لە بەڕێزانی چوارچێوەی مانگی یەکەین کە بە کاندیدکردنی بەڕێز محەممەد شیاع سوتانی بۆ پۆستی سەرۆکوەزیرانی حکومەتی دادوەندگاوێکی گرنگیاندا لە ڕێی بە گوڕکردنی پرۆسەی سیاسی لە وڵاتدا. هیواداری نەمانگاوە ڕێکارە یاسایی و دەستوریەکانی پێکهێنانی حکومەتی نوێ خێراتر بکات. پێشێتی نیشتیمانی کوردستان وێ ڕای پێشوازی لەو بڕیارە جەخت لە پتەوکردنی ئامانگی و بەردەوامی پەیوەندیە نیشتیمانیەکان دەکاتەوە لە پێناو سەرخستنی پرۆسەی چاکسازی و پێکهێنانی حکومەتی نیشتیمانی خزمەتگوزار کە ببێتە مای سەقامگیری بێزکردنی پایەکانی دەوڵەتداری، خزمەتکردنی زیاتری خەڵک و پاراستنی مافانەتەوەی و دەستوریەکانی گەلی کورد عێراق و قوڵکردنەوەی جیهانی تەبایی و ئاشتەوایی لە نێوان هەموو نەتەوە و پێکاتەکان. مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان 25 تەموزی 2022. Thank you.